الحمد لله رب العالمین والصلاة والسلام على خیر خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشەویسەکام یۆ چا کەسا کە چێر و عەرش و رب العالمینی نە بۆ ڕۆ قیامەتی نە سێبەر و عەرشی نە ئا کەسێنێ دوێ کەسێنێ کە وەرو خاتەو خوای یەکتریشا وەش گەرەکە چ دوێ پێ چ دوێ ژەنی چ حەتا ژەن و پێوە کە سەر و حەڵاڵی کۆ باوە وەرو خاتەو خوای یەکتریشا گەرەکە فەرماوە ئینێ ئینە چێر و سێبەر و عەرش و خوای نە پلە شا فرە بەرزە مینبەر شا پێنریانەرە ئیمان شا کامل بیان ڕەحمەت و خوای مجیان مل شارە و فرە و چیویشا دریو پەنە. ئێمە چەنی تاومێ ئی مەحەبەتەێ بەین وێمانە دروس کرد. حەدیسەکەێ پێغەمبەری صلی اللە علیە وسلم فرە چێویشا باس کردن، من یەرە چێوێ خزمەتانە باس کرد. یەکەم شا فەرمایشتێ پێغەمبەر گیانی صلی اللە علیه و آله وسلم ئشارەت بە ئێمە مۆ فەرماوە تەهادەو تەحابو. فرە وەختی ئێمە و کوردی وێما بەین وێمانە ماچمێ تەهادو تەحابو غەڵەتە ئەشم واچی تەهادەو تەحابو حەدیثەکەی پێغەمبەری صلی اللە علیە وسلم ئەپا شێوازەنە واتە هەدیە دەی دێ بە یەکتری فاڕ دێوە چەنی یەکتری هەتا وەکو وەشەویستی بەینتانە دروست بوو فەرمایشتە تەرو پێغەمبەری صلی اللە علیه و آله وسلم فەرماوە مەل دێت لێ بەهەشتی هەتا ئیمان نارد ئیمانیش تا قەد مەمەر زۆرە حەتا یەکتری تا وەش گەرەک نەبووی ئوممەت فەرماوە چەنی یەکتری تا وەش گەرەک بوو ئەگەر گەرەکتانە یەکتری تا وەش گەرەک بوو چێوێ تا پەنە واش و واچ و ئەگەر بڵاوش کردەوە بەین یەکتری نیرە یەکتری تا گەرەکا ئیتر فەرماوە افشوا السلام بینکم سڵام فرە جە یەکتری کردی فرە موهمە ئینسانی ئیماندار کە سڵامش کرد جە وەرانوەرەکاش جە مەعناو سڵامی یاونە کە تۆ ماچی السلام علیکم و رحمە اللە یەعنی هەرچی ئاشتی خوایە سەرو تۆ یەعنی گولانتنی خراپەم ئیتر پەی تۆ مەبوو. چونکە ئینسانی ئیماندار کاتێ سڵامش کرد جە کەسێ وە دمای قەت خیانەتش وەنە مەکەرۆ، غەیبەتش مەکەرۆ، باسش مەکەرۆ، فێڵەش وەنە مەکەرۆ. تایبەت ئا مەنتیقی کە گەشتیارێنێ خەڵک فرە ڕۆشا کەرۆن. فرە موهمە خەڵکو ئا مەنتیقا سڵام فرە جوان جواب واوە. یۆ جا عەیبا کە فرە مەنتیقە سیاحیەکانە هەن ئانە کە جواب بە جوانی جواب و سڵامەکان مەدریۆ. ئینە غەڵەتێ فرە گەورە. ئینە ئیسلامی نیە ئی فکرە. ئێمەی ئیماندار کاتێ کە مێمانە ڕۆما کەرۆشم فرە جوان جوابش دێمێ حەچ کەس ئاما وەر ڕاکێ تەرە لوا سڵامش کرد جوان جوابش دۆ پیر بی وەرش وەر بێزە ئەی گەنج ئی ئحترامە فرە گەورەن ئیسلامن زاناڵ کەسێ هاوکاریش گەرکە هاوکاریش کەرە دەم شۆ لوە ئینە مەنتیقە کە تۆ جوان کەرۆ چن مەنتیقە گەشتیارێکەڵ جوان بۆ ئەگەر وێڵ جوان نەبی هەر جوان نیە ئەشم تۆ سیفاتەکێ تۆ ئنە جوانێ بە هەرچ کەس ئاما چەنی چەمێ جوانێش یاگە جوانەکێ تۆش دیە ئەشم چەمێ ڕۆحیش ئەخلاق و بەرز و تۆ وینو وەرو ئانە یۆ چا چێوە کە مەحەبەت دلێ ئومەتی نە زیاد کەرۆ سڵام کردن جە یەکتری و جواب دانەوێ جوانیە یۆ تەر چا چێوە کە پێغەمبەر گیان صلی اللە علیه و سلم فەرما وەشەویسی بەینتانە زیاد کەرۆ ئەگەر کەسێ وەڵ وەرو خاتەو خوای بە بێ هیچ موراڵێ وەشڵ گەرەک بی لوە پەنەش واچ. ئی پەنە واتەیە مەحەبەتەکەی زیاد کەرو. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فەرماوە، ئەگەر کەسێ وەتا کەسێش گەرەک بی وەش گەرەک بی با بلۆ پە یانەیش پەنەش واچ. فەرماوە بلۆ پە یانەیش و پەنەش واچۆ فەرمایشتێ وەنە. فەرمایشتێ وەنە واچۆ با پەیش ڕۆشن کەرەوە چونکە ئینە ئولفەت بەین شانە فرەتەر کەرو زیاتر کەرو مەحەبەتەکەی جوانتەر کەرو. ئاکاتا کەسەیچە مەحەبەتەکەش پەی تۆ گەورەتەر بوو. کۆتا کەلیمەی خزمەتتانە ئەگەر کەسێڵ وەش گەرەکا و مەردەن سەلەفی ساڵح فەرماوە ئەگەر گەرەکەڵ بی هەدیە بەری پێ مەردەی دوعێ خێریش پێ کەرە هەدیەکەش یاوان لە چەنی مەحەبەت بین و زینەکانە هەن بین و مەردەکا و زینەکە چەنە هەن بین و مەردەکا چەنی یەکتری هەن. پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرماوە، ئەگەر یۆتا مەرد کفنێ جوانش کردێنە، فانهم یتزاورون فیما بینهم، قەبرەکانە سەردان و یەکتری کەرە ئەگەر ئەهل خەیر و دینداری با. عەینەن زینەکێ چەنی مەردەکێ ابن القیم کتاب الروحی نەباسش کەرو پەیوەندیشا هەن یۆجە پەیوەندیەکە ئان نەکە دوعای خەیری فرێشا پێ کرد. ئینە گر مەحەبەتا پێ ئوممەتی پەی ئیسەیش پەی ئایندەیش پەی ئا ڕوێ کە زینێ بیمێ شەفاعەت کەرمێ پە یەکتری داوا کەرمێ جە زات و پاک و پەروەردگاری چا کە ساما حساب کەرۆ کە وەرو خاتەو یەکتری وەرو خاتەو وێژ یەکتری ما وەش گەرەکە خوایە داوا وەنە کەرمێ مەحەبەت و وێڵ مجەمل مارە یا اکرم الاکرمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم، حيث أمر الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن عمر هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. آمين آمين، والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.